اگر چی گەڕەکی سەرنێڵ یەکێکە لە گەڕەکە قەرە باڵغوو نوێیەکانی شاری قەڵازێ، بەڵام وەک دانیشتوانەکەی دەڵێن ئەوان لە چەندین پرۆژەی خزمەتگوزاری بێبەشن. ئێمە وەک داواکاری خەڵکی سەرنێڵ یەکەم کارەبامان نییە، ئەوە تا بخۆتان دەیبینین هەمووی بەدارشداتوە. ئەو بەفریکی ئەو جارەباری من بۆ خۆم وارەکان هەم پسابوون، دارەکان شکابوون، بەو سەرماسۆڵەی چوم ئەو دارەما چاکردوونەوە. دووەم وەک جادەکان دەبینین، جادەکە بەس زەمرووتێکە و هیچی دیکە، هیچی دیکە نیە. اونجا زێراب، زێرابشمان نییە وەک زێراب و ئاوش بەتان کەرمان بۆ دێ. نە زێرابمان هەیە، نەکارەوە بۆ بەچای خۆتان دەیبینێن دیدێ هەمووی بەواری پسا و جارێ لە بەفرەکەیدا ئەوە ماڵ نەبووە، یعنی دوو شەو کارەبای قەتانە بێت. سەر ڕای جادەکە، جادەکەەوە بۆ خۆتان هاتوون بینیوتیانە جادەکەمان و قڕوقاڵە و هیچی بۆ نەکراوە، شۆستەمان نییە. کۆمەڵی خەڵک لێرە خانویان کردووە و گەڕێکی گێژانشین لێرە خڕبتەوە. کۆمەڵی خەڵکی فەقیر و فەقارات بۆ خۆت هەموو شتەکان دەبینی لە نزیکەوە. نە کارەبامان هەیە، نە ئاومان بواتووە، نە ئاوەڕۆمان بواتووە، نە ڕێگاوبانەکانیش بە وشێوەیە کە تۆ بڵێ ڕۆژانە منداڵێک بتیتە مەکتەب بخوێنێ. ئاین دڵنیانی تا دێتەوە لەناو ئەو قوڕیداوەندا ڕێگاکە ناخۆشە. دا داواکارم، داواکارم لە بەرپرسانی سنوورەکەمان، داواکارم لە بەرپرسانی سنووری قەزای پشدەر ئاورێکمان لێ بدەنەوە و مەمنونیان دەبین کە ئاوکاریمان کەن. ئەندازیار ئاوارە عەلی سەرۆکی شارەوانی خەڵازێ سەبارەت بە کەموکوڕیەکانی ئەو گەڕەکە ڕاشکاوانە بە کەناڵی ئاسمانی گەلی کوردستانی ڕاگەیەن. بە نسبەتی ئاوەوە دیارە قەڵازی هیچی ئاوی نییە، ئاوی خاص دەتوانێت سەردانی فەرمانگەی ئاویش بکەن. بەڵام بەدڵنیاییەوە لە بودجێ پەرەپێدانی پار 2011دا ملیارێک زیاتر لە ملیارێکی بۆ تەرخان کرا، ئەم ساڵیش لە 2012دا ملیار و نیوێک هەر بۆ ئاو تەرخان کرا. بەس بەڕاستی نازانم بیسەبوو لە کوێدای دێنێن و چ گەڕەکێک دەگرێتەوە. بە نسبەتی ئاوە ڕۆشەوە بابێن سەردان بکەنەوە، ئێمە بۆیان دەکەین بەسەر چاوە. سەبارەت با قیرکردنی گەڕەکەەکان تا چەند قیریان بۆ دەکەن؟ وڵای لە پلانی پرۆژەکانی شارەوانی ماندا، ئێمە ئەو ساڵ بڕیارماندا کە پرۆژەی ئەسفالت قیریان ئەسفالتکاری دانەبەزین لە قەڵازێ، چونکە بەڕاستی گوژمەیەکی زۆری دەوێت و پارانێککە دەستی مەکەوتن زۆر کەمترن. یان ئەگەر قیریش بکەین، ئەسفالتیش بکەین لە گەڕەکە سەرێکی لە شەقامە سەرەکیەکان دەیکەین، لە لەو کۆڵانانە نایکەین کە ماڵێک و دەماڵی لێیە. لە پلانی 2012دا و 2011ش کە لای ئێمە بوو، لەسەر ئەو سیستەم و لەسەر ئەو بەرنامە ئیشمان کرد. لەلایەن خۆشیەوە ئەندازیار عەلی ئەحمەد لە بسرای فەرمانگەی کارەبای قەڵازێ سەبارەت بە دابین نەکردنی ستوونی کارەبا بۆ ئەو گەڕەکە ئاشکرای کرد، ئەوان ئەم ساڵ پلان و بەرنامەیان هەیە بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە. دیارەم گەڕەکە کاتی خۆی لە ساڵانی 2008-2009 تۆڕی کارەبای بۆ دروست کراوە، بەڵام ئەو کاتە ئەو ماڵانەی لێ نەبووە. بەدڵنیاییەوە ئەو ساڵ خسمانتە بەرنامەی خۆیان موانەوە بۆیان جێبەجێ دەکەین لە دەرفەتێکی نزیکدا. دانیشتوانی گەڕەکی سەرنێڵ و خۆیان ئاماژەیان پێکرد ئەوان بەدەست گرفتی کەمی خزمەتگوزاری دەناڵێنن، بۆیە داواکارن لەلایەنە پەیوەندیدارەکانی ناوچەکە کە ئاوڕێکی جددی لە گەڕەکەەکەیان بدەنەوە. بەختیار حاجی، کەناڵی راپەڕین، قەڵازێ.